هر سبارت با جگیر کردنی شوزاری هورامی لا پروگرام خویندن لا پروسی خویندن لا کردستان و رو سبارت با گرنگیدانی زیاتر با ادبیاتی هورامی و کمالک بابتی دیکا پیوست بنوسران لگل میوانا کم برایز همه سعید وزیری روشن بیری گفتو گوی لبارو ده کم برایزیان لستو داشتن سپاس با آمده بونه زور بخیر بی سرطا لو داواکاری و دست پیب کم که داوا دکرید شوزاری هورامی بچه تناو پروگرام و پروسی خویندنوا ام داوای لچی و هاتو و گرنگی که چی ده بید؟ بله سپاس با تو با بینارانی برایز ام بابتا لکابینکانی پیشوتری حکومتی هرمی کردستان قصه و گفتگوی لسر کرا و هم لپرلمانی کردستانش بر ل2014 للاین روناک بیرانی هورامان و للاین سنتر و کومالا و ریخرا و ملبندکان و بتایبد ملبندی روناک بیری و روشن بیری هورامان لگل اوانی ترده ام بابتیان داوا کردوه داویانه تا پرلمان، داویانه تا وزارتی پرورده و داویشیانه با وزارتی روشنبیری او سردم. البته جواب که چی و با کیه گیشتوه رنگه او بدواده چونی بید. ایمه هاتین لکابینه نو وزارتی روشنبیری بفرمی داوای یک من پیشکش کرد با وزارتی پرورده حکومتی هرمی کردستان لو کاته دا سروبندی پیدا چونه و رخستنوی یاسای وزارتی پرورده بو اما واته گشتین ام دا سالاتی پرلمان و انجمنی وزیرانی دوید دوائی ته گشتین و دا سالاتی وزارتی پرورده خویتی پیویز با او گش داوا کاری ناکات من لگل وزیری پرورده پریس که دکتر آلان حمد سعید خسو گفتگو من کرد داوایی که رسمی من پیشکش کرد با اوی منالانی هورامی بشه وزاری هورامی درسیک با ادبیاتی هورامی لو ناوچانه که زورینه هورامین شینن یان به تواوتی هورامین شینن لپولی یک با پولی شش یا لبازنه یک که اکات یک و دو سه دواتر بازنه دو که اکات سه و چوار و پنج و شش بله دعوه بکرید که بخوین البته ولامی وزارتی پرورده ولامی که ایجابی بو با ایما باز کرا یا ولام درائی نوا که لحرمی کردستان یک اگل دستکوتکانی حرمی کردستان یک اگل سروریکانی حرمی کردستان پیکوژیانه بله فرکلتوریه دوائی اوا خویندنی زاراوکانه خویندنی شیوزارکانه هرکس با شیوزاری خوی لحرمی کردستان عربی دخوین رید، ترکی دخوین رید، سریانی دخوین رید و بعدینیش دخوین رید. باشه. اما انا همو پروگرامیان با ترجمه کراوه. بله. و حکومتی هرمی کردستان و وزارتی پرورده مسئول و برپرسه لم پروسه و برایویشی بردوه. باشه. البته داواکی اما او کاد دو بوچونی لسر کوتو لحرمی کردستان بوچونی که زورینا پشتگیری و پشتیوانیان کرد بوچونی که چوا شوی تنظامیز و رد کردن و هنده بابتی تر البته اوا اما واتی دگین که لتیر نگیشتن لبابتا که بو چون که لحرمی کردستان مادام هم وزارا وکن به زمانی دایکی خویان یا به زمانی بله دایکی خویان دخویلن هورامانیش یا هورامیش که زمانی لأساسا گورانه بشه که زمانی شه وزاری گورانه هورامیه کلهره لکه
یارسانە ئەوانن زۆر باشە جا ئیجازم بدەیت ئەمانە ئەم دوو بۆچوونەکە لە سەری دروست بوو بۆچوونێکیان بیانوەکەی یان هۆکاری ڕەتکردنەوەکەی ئەمە بوو ئەمە دەبێتە هۆی لاوازکردنی دروستکردنی زمانی سانداردی کوردی کە خۆی لە ئەساساوانیە دروستکردنی زمانی ستانداردی کوردی زمانی ستاندارد ئەگەر قەرار بێ کرمانجی نەوەڕاز بێ بۆ زمانی دەوڵەت زمانی میری دەوڵەت و بۆ زمانی ڕاگەیاندنە ئەمە ناکاتە ئەوەی هەر شێوەزارێک یا هەر زمانێک بوو بە زمانی ستاندارد باقی تری شێوەزارەکان انقلابێ بەسەریانە و کۆتاییان پێبێنێ چونکە ئەوانە فەرهەنگی دەوڵەمەندیان هەیە کلتوری دێرینەیان هەیە ڕیشەی قوڵیان هەیە و زۆرینەی شێوەزارەکانیش دەبێتە هۆی دەوڵەمەند بوونی زمانەکە لەبەرەوە ئێمە سوپاسی ئەوانە دەکەین کە پشتگیری و پشتیوانیان کردی و دەستخۆشیش لەوانە دەکەین کە لە تێنەگەیشتنەوە بە شێوەیەک لە شێوەکان ڕەدیاندایەوە یان بابەتی جۆراوجۆر و جیاواز جیاوازیان لەسەر کاتە ئێستا ئەمە دیراسە دەکرێ و لە داهاتوودا دەچێتە پرۆگرامی خوێندنەوە ئێستا دیراسە دەکرێن بابەتە ئەم داوایە ئیشی لەسەر دەکرێت لەلایەن وەزارەتی پەروەردەوە وەزارەتی پەروەردە لە جنەیەکی بۆ دروست کردووە بەڵێ لە جنەی داخڵکردنی شێوەزاری هەورامی یا شێوەزارەکان لە پەروەردە لە وەزارەتی پەروەردە ئەمە پێویستی بە من لەگەڵ کاک دکتۆر قسە و گفتوگۆمان کردووە هەندێک پێویستی هەیە هەروە پێویستیەکان ئاسان نایەنە دەست و هەروە شتێکیش نییە بە مانگێک و دوو مانگ بکرێت ئەوە پێویستی بە پرۆگرامەکە هەیە کە وەربگێڕدرێتە سەر زمانی هەورامی سەر شێوەزاری هەورامی پێویستی بە مامۆستا هەیە ئەو مامۆستایانەی کە ئامادە بن بچنە لادیەکان یا بچنە ئەو شوێنانەی کە هەورامیشین لەوێ دەرز بڵێنەوە ئەوجا پێویستیان بە بینینی خول هەیە مامۆستاکان بۆ شێوەی دەرز وتنەوەکە و هەروە تا دوایی ئەو پێویستیانە هەیە پێم وابێ ئێستا وەزارەتی پەروەردە سەرقاڵی ئەوەن کە کاری لەسەر دەکەن و ڕێکارەکان دەگرنە بەر زۆر باشە باز لە بابەتێکی دیکە بکەین ئەویش پرۆژەی چاپکردنی کتێب و وەرگێڕانە کامەش بێگومان بابەتێکی گرنگە بۆ بە دنیا ناساندنی بەتایبەت ئەدەبیاتی کوردی بەگشتی و لە نێویشیاندا ئەدەبی هەورامی کە وەک لە راپۆرتەکە بینی مانگلەیی بەشێک لە نووسەرانی هەورامانیش کە دەڵێن گرفتی ئەوەیان هەیە کە بابەتەکانیان بە دنیای دەرەوە ناناسێندرێ ئەدەبی هەورامی لە ڕووی وەرگێڕانە بەگشتی نەناسێنراوە بەدەرەوە وەکو وەزارەتی ڕۆشنبیری چیتان کردەوە بۆ بابەتی وەرگێڕان بەگشتی بۆ ئەدەبی کوردی بەڵێ وەرگێڕان بابەتی جیاواز جیاوازن وەرگێڕان لە زمانانی بیانیەوە بۆ سەر زمانی کوردی یا وەرگێڕان لە زمانی کوردی بۆ سەر شێوەزاری هەورامی یەگەر مەبەستە دەوە بێ یا لە هەورامیەوە بۆ سۆرانی یا بۆ زمانە زیندووەکانی جیهان ئەوە بابەتێکە کە ئەکرێ قسەی لەسەر بکەین بەڵام ئەمەی جەنابت ئەگەر مەبەستە وەرگێڕانی کتێبە کوردیەکان کە ڕەهەندی نەتەوەیی و نیشتمانیان هەیە بۆ سەر زمانە زیندووەکانی جیهان وەزارەتی ڕۆشنبیری لە 2020دا پرۆژەیەکمان بۆ ئەم بابەتە پێشکەش بە سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران کردووە لەوێدا لەو پرۆژەیەدا لەو داواکاریەدا داوامان کردووە ساڵانە 40 بۆ 50 کتێبی کوردی کە ڕەهەندی نیشتمانی و نەتەوەییان هەیە لە بوارەکانی زمان لە بوارەکانی مێژوو کولتور ئەدەب الاخری ئەوانە وەربگێڕینە سەر زمانە زیندووەکانی جیهانی بۆ دوو مەبەست یەکەمیان ئەو میوانانەی سەردانی هەرێمی کوردستان دەکەن ئەو کتێبانەیان پێ بدرێ هەم دیاریەکی وەرگرتووە و هەمیش لەڕێی ئەو کتێبانەوە شارەزا لە مێژوو ئەدەبیات و جوگرافیا و کولتور و فەرهەنگی گەلەکەمان دەبێت لایەنێکی تریشی ئەوەیە ئەم کتێبانە لە جنەکانی وەزارەتی ڕۆشنبیری کە بەشداری لە پێشانگانی و دەوڵەتیەکان دەکەن بۆ کتێب لەو کتێبانە بەرن لەوێ پێشکەش بکەن سەرەتا لە ئەنجومەن ئەمە ڕەت کرایەوە بەهۆی ئەوەی کە بارودۆخی
ئابوووری حکوومەت خراب و بارودۆخی تەندروستی نەخۆشی کۆرۆنا هاتوو بۆ پێش و وشکە ساڵیشی بەسەرداهات. بەڵام لە کۆبوونەوەیەکی تر لەگەڵ جێگری سەرۆکی حکوومەت و لەگەڵ سەرۆکی دیوانی ئەنجومەنی وەزیران ئێمە ئەم بابەتەمان باس کرد ڕەزامەندیاندا لەسەرەوەی ساڵانە چل بۆ 50 کتێب کە بودجەیەکی وای تێناچێت لە زمانی کوردیەوە بۆ سەر زمانە زیندووەکانی جیهان چاپ و بڵاو بکەینەوە وەربگێڕین چاپ و بڵاو بکەینەوە. ئێمە تا ئێستا دوو کتێبمان کردووە. ئەو دوو کتێبەش هەردوو خاوەنەکەی ئامادەیان کردبوو بە زمانی ئینگلیزی لە زمانی کوردیەوە کە خۆیان کتێبەکەیان نووسیوە وەریشیان کردوویشیانە بە زمانی ئینگلیزی ما بوو چاپکردنەکەی. لەم پرۆژەیە زنجیرەی یەک و دوومان کردووە. ئێستا لە بەرنامەی لجنەمان هەیە بۆ ئەمە. ئەوە بۆ هەموو کتێبێک نابێت. لجنەکە ئەو کتێبانە هەڵەدبژێرێت کە کەڵکیان هەیە و سوود ئەگەیێنن بۆ نەتەوەکەمان و بەشێکن لە مێژوو کللتور و ڕابردووی. زۆر باشە. کاتم هیچ نەماوە چەند پرسیارێکی گرنگما بە کورتی دەمەوێت بۆڵام بدەیتەوە سەبارەت بە ڕێکخستنەوەی ژمارەی سپاردنە کەمە بابەتێکی گرنگە و زۆر کات گرفتی گەورەشی دروست کردووان بابەتە. ئێوە لە وەزارەت چۆن کار لەسەر ئەم بابەتە دەکەن و گەیشتن بکوێ بە کورتی وەڵام بدەیتەوە سپاس دەکەم. سەبارەت بە پێدانی ژمارەی سپاردن ئێمە بە پێی ئەو یاسایی کە هەیە ڕێنمای یەکمان دەرکرد لە سێ شاری هەرێمی کوردستان لە دهۆک لە هەولێر لە سلێمانی ژمارەی سپاردن دەدرا لە کتێبخانە گشتیەکانی ئەو سێ شوێنە. ئێمە هەڵەبجە و گرمیانیشمان خستە سەری. بەڵام هەڵەبجە و گرمیان ڕەدیان کردەوە بەهۆی ئەوەی هەم چاپخانە لە شارەکانیان نییە و هەم ستافیشیان نییە بۆ ئەو پێدانی ژمارە وەریان نەگرت قبولیان نەکرد. ئێستا هەر لەو سێ شارە هەمانە. لە هەولێر ئێمە لجنەیەکی مەرکەزیمان دروست کرد بۆ ئەوەی ئەو ژمارە سپاردنانەی کە ئەدرێت کتێبەکان چاوپیا بخشێندرێن سیر بکرێن. ئەو کتێبانەی هەیە لە هەرێمی کوردستان ئێستا چاپ و بڵاو دەکرێتەوە گلەیی زۆری لەسرە لە ڕووی زمانەوانی، لە ڕووی ئەوەی هاندانی توند و تیژی، لە ڕووی تەشهیر، لە ڕووی ئەو کەم کورتیانەی کە لە کتێبەکاندا هەیە هەمووتان دەزانن و باسکراوە و ڕۆژانە خسەی لەسەر دەکرێت. بۆ ئەمە ئێمە لە ژنەیەکمان دروست کرد. بەڵام ڕووبەڕووی ڕەدانەوەیەکی سۆسیال میدیا بووینەوە. ئەویش تێنەگەیشتن بوو لە بابەتەکە. بەناوی ئەوەی گوایە سانسۆر لەسەر کتێبدانراوە یانە دەگەڕێنەوە بۆ سەردەمانی کۆن ئەمانە. بەڵام ئێمە ئەو لژنانە تا ئێستا یەک سەعاتیش ئیشی کتێبی کەسییان دوانە خستووە کتێبەکان لە کاتی خۆی ژمارەی سپاردنیان پێ دەدرێت. بەڵام ئەگەر کتێبێک تەشهیری تیابێ، هاندانی تند و تیژی تیابێت، تێکدانی ئاشتەوایی نیشتمانی و کۆمەڵایەتی تێدا بێت، ئاگاداری خاوەنەکەی دەکرێت کە ئەو کتێبە ژمارەی سپاردنی پێ نادرێت. ئەو شتانەی کە نیشانە دەکرێت دەستکاری بکات یا پێدا بچێتەوە یا ڕێکی بخاتەوە. زۆر سپاس بەڕێز هەمێ حەمە سەعید وەزیری ڕۆشنبیری هەرێم سپاس کە ئامادەبووی لە ستۆدیۆش بەخێر هاتی.